لە یاریەکانی خولی نایابی کوردستان و لە دێربی شاری سلێمانیدا، پێشمەرگەی سلێمانی تۆڵەی قۆناغی یەکەمی لە نەورۆز کردەوە و بردنەوەی بەسەریدا تۆمار کرد. یانەی نەورۆز بۆ ڕکابەریکردنی یانەکانی پێشەوەی ڕیزبەندی و پێشمەرگەی سلێمانیش بۆ تۆڵەکردنەوەی دۆڕاندنەکەی قۆناغی یەکەم ڕووبەڕووی یەکبوونەوە. لە یەکێک لە یارییەکانی هەفتەی 21 ی خولی نایابی کوردستان، یانەی نەورۆز لە یاریگا و لەبەردەم هاندەرانیدا میوانداری هاوشارەکەی خۆی پێشمەرگەی سلێمانی کرد. لەگەڵ دەستپێکردنی گێمی یەکەمی یارییەکە و بە پێچەوانەی بۆچوونەکانەوە، هیوا ڕەحیم لە خولەکی 3 لە ناوەڕاستی یاریگاوە بەهۆی هاتنە دەرەوەی گۆڵپارێزی نەورۆز، گۆڵی یەکەمی پێشمەرگەی تۆمارکرد. یانەی نەورۆز دوای ئەو گۆڵە هەوڵی یەکسانکردنەوەی ئەنجامەکەی دا و پێشمەرگەش بە هێرشی پێچەوانە یاری دەکرد، بەڵام ئەنجامی ئەم گێمە وەک خۆی مایەوە بە تاکە گۆڵێک بە سوودی پێشمەرگەی سلێمانی. گێمی دووەم تەواو پێچەوانە بوو، بە هەمان سینارۆی سەرەتای گێمی یەکەم، ڕێکان ڕزگار لە خولەکی 52 بە شێوەیەکی جوان گۆڵی دووەمی پێشمەرگەی تۆمارکرد و ئەرکی نەورۆزی زیاتر قورستر کرد. دوای گۆڵەکە و بەهۆی ئاهەنگگێڕان و جنێودان بە یانەی نەورۆز لەلایەن ڕێکان ڕزگارەوە، شەڕ و ئاژاوەی گەورە لە یاریگا ڕوویدا و دواتر ناوبژیوان ڕێکان ڕزگار لە پێشمەرگە و ڕێباز ئیسماعیل لە نەورۆز بە کارتی سوور کردە دەرەوەی یاریگا. یانەی نەورۆز هەموو چەکەکانی بۆ ڕاستکردنەوەی ئەنجامەکە بەکارهێنا، هەرچەندە لە خولەکی 90+1 ئاسۆ ڕۆستەم گۆڵێکی بۆ نەورۆز تۆمارکرد، بەڵام نەبووە فریادڕەسی یانەکە و دوای 8 خولەک کاتی زیادکراویش ناوبژیوان فیکەی کۆتایی یارییەکەی لێدا و بە 2 گۆڵ بەرامبەر بە گۆڵێکیش ئەنجامەکە بە سوودی پێشمەرگەی سلێمانی کۆتایی هات. بە عەکسەوە ئێمە تا دوا خولەکی یاریەکەش هەوڵمان دا کە بتوانین ئەنجامەکە یەکسان کەینەوانێ. ڕاست ئێمە لە سەرەتاوە لە تایمی یەکەم ئەتوانم بڵێم ئاسمان وەکو پێویست نەبوو، بەڵام لە تایمی دووەما تەواو سەیتەرەمان کرد بەسەر یاریەکەیا، بەڵام چانس یاوەرمان نەبوو. ئەوەش تۆپی پێ چەندین فرسەمان لە دەزا. پیرۆزیان بێت، ئێمە بەردەوامین لەسەر کێبڕکێ لەسەر نازناوەکە بەردەوامین. هەڵسوکە و کێشەیە کە دروست بووە دەنگە دەنگە دوای کە گۆڵی دووەمیان لە ئێمە کرد بە لای یاریزانەکانی یەدەگی ئێمە هاتبوو قسەی نەشیاو و ناشرینی پێوتبوون، بۆیە ئەوانیش تەحەمولیان نەکرد و باجەکەشی وەرگرت. وەڵاهی وابزانم یاریەکە تۆزێک لە تایمی دووەما قورسایەکی بەخۆوە بینی، دوای ئەو یاریزانە کە یاریزانێکمان دەرکرا هەر ئەبێ یاریزانەکان هیلاکە بن، هەر هەندێ جار بەس دڵنیات دەکەمەوە شتێکی ڕاستەوخۆ بڵێ یاریزانێ لە ینی لەگەڵ ڕێزم وتم ئێمە یاریکی پاکەکەین بەبێ درۆ، بەڵام ئەگەر بتان بینیە زۆربەی کات بەریەکەوتنەکان زۆر بەهێز بوو، پێویستی بەوە کرد هەندێک جار تیمی پزیشکی بێتە ژوورەوە، بەڵام ئیتر من لەگەڵ ئەوە نیم بەدڵنیاوە لەگەڵ ئەوە نیم یاریکردن کاتێک یاری کوشتنی تیاوە، بەڵام ئیتر ئەو یاریزانەمان لێ تەرد کرا 30 خولەک بە 10 یاریزانەوە، وابزانم قورس بوو. نەورۆزیش هەر لە سەرەتای تایمی دووەمەوە هێرشێک کرد، یعنی ئەبوایە ئێمە بارودۆخێکمان بڕەخسانایە کە بتوانین باڵانسێک لە بینی یاریکردنی دیفاعی هجومی شا بگرین. وەڵاهی ئێمە بە دووری نازانین، بەڵام هەوڵی بۆ ئەوین، چونکە بەڕاستی تۆزێک ئەو تیپانەی کە لە پێشمانەوەن ئێستا ئێمە بووین بە 30 خاڵ، هەندێک یانە ئەنجامی یاریەکەی پێشمەرگە نازانم، چونکە گەر بردبێتیەوە بێ بە 40 خاڵ، بەڵێ یانی 10 خاڵ تۆزێک، بەڵام هەوڵین هەوڵمان ناوە لەگەڵ تیمەکە بە گشتی بینە ڕیزەکانی پێشەوە، ئەوە لەخوا بەزیابێ وردە وردە خەریکە ئامانجەکەمان یەتە دی. سەرەڕای دۆڕاندنەکەیان، یانەی نەورۆز هەر لە پلەی سێیەمی ڕیزبەندی بە کۆکردنەوەی 34 خاڵ مایەوە و پێشمەرگەی سلێمانیش هاتە پلەی پێنجەمی ڕیزبەندی بە کۆکردنەوەی 30 خاڵ. ئەردەڵان محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.